سارێ وەرناگرم دەم ماچەش لە چوار مانگی کەمتر نیە بە چوار مانگی 25 گەڵا ئەیبینی ئەیبینی بڕۆینەوە وەڵی سارم بە بەلاشیش نایە خەیریش خەیریەوە کابرا ئێستا لەوانەیە ها ساڵ بەس بە خەرامەدانە کابرا سارەی لێ وەردەگری خۆ دەشاریتەوە لە بەر 30 هەزار 40 هەزار تێگەشتی سڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت جارێکی دیکە هاتووینەتەوە ڕانیە و قەڵادزێ بەدواداچوون لەسەر کەیسی سلێمان هەڵشۆیی دەکەین پێشتر کۆنگرەیەکی ڕۆژنامەوانی کرا لەلایەن بەڕێوەبەرایەتی پۆلیسی ڕاپەڕین کۆمەڵێک زانیاری خرایە ڕوو بەڵام زانیاری تازە چییە؟ پۆلیس لەم بارەیەوە چی دەڵێت؟ هاوڵاتیان ئەوانەی کە گروپێکیان دروست کردووە دەڵێن زیاتر لە هەزار دەفتەر دۆلار دراوەتە کاکە سلێمان پارەکەیان چی بەسەر دێت؟ من لێرەدا زۆر سوپاسی بەڕێز ڕائید شۆڕش دەکەم وتەبێژی بەڕێوەبەرایەتی پۆلیسی ڕاپەڕینە کە بۆ یەکەم جار یعنی ڕاستەوخۆ لەگەڵ ئێمە قسە دەکا و سوپاسی دەکەین کە ئامادە بوو وەڵامی پرسیارەکانمان بداتەوە. جەنابی ڕائید سوپاس دووبارە ئەم کەیسە گەیشتە چێ؟ ئێمە لەگەڵ بەڕێز دادوەر و تا دادگای لێکۆڵینەوەی پشدەر دەستمان کردووە بە لێکۆڵینەوە لەسەر ئەو کارە بازرگانی کە چۆن چۆنی ئەنجام دراوە ئێمە بۆ مەبەستە لەگەڵ دادگا گەیشتینە ئەو نەتیجەی کە زۆربەی ئەو مامەڵانەی کە ئەنجام دراون لە نێوان کڕیار و فرۆشیاراندا بە مامەڵەیەکی پەیوەندی نێوان شخصەکان بووە پەیوەندی نێوان کەسەکان بووە واتە مامەڵەیەکە سەنگێکی یاسایی نەبووە واتە ئەو مامەڵەیە لە هیچ بەڵگەیەکی یاسایی پێوە نەکراوە بەڵکو تەنها لە نێوان خۆیاندا بووە. باشە مامەڵەیەک کە سەنگی یاسایی نەبووە ئەمە پرسیارێکی زۆر گرینگە خەڵکێک دەڵێ کاکە یانی خەڵکەکە پارەی داوە ئەم برادەرە کاک سلێمان لەسەر کاغزێک یانی بە شێوەیەکی دەرەوەی یاسا عەقدی لەگەر کردوون. بەدڵنیایەوە. ئەمە سزای چی دەبێت؟ چۆن کەیسێکی وا مامەڵەی لەگەڵدا دەکرێت؟ ئێمە بۆ مەبەستە وەکو پۆلیس ئێمە تەنها ئەنج کارمان لێکۆڵینەوەیە لە ژێر سەرپەرشتی دادگا ئێمە تەنها لێکۆڵینەوە دەکەین دوای ئەوەی کێمە لێکۆڵنەوەکانمان تەواو کرد بە بڕیاری دادگا ئەم لێکۆڵینەوانە ئەنجامی لێکۆڵنەوە بەرز دەکرێتەوە واتە هەواڵەی دادگایش تایبەتمەند دەکرێت بە مەبەستی سزادان بەڵام لەلایەن ئێمە وەکو پۆلیس تەنها کارمان لێکۆڵینەوەیە. باشە چەند کەس سکاڵای تۆمار کردووە چەند کەس دەستگیر کراون؟ بەڵێ بۆ مەبەستە دوای ئەوەی کە کەسە بازرگانەکە دەستگیر کرا دواتر هەر بە بڕیاری دادوەر و بە پێی لێکۆڵنەوەکان و هەنگاوە سەرەتایەکانی لێکۆڵنەوەی ئێمە کە دەستمان پێکرد بە بڕیاری دادوەر لە ئێستادا زیاتر لە 20 کەس لەگەڵ بازرگانەکە دەستگیر کراون و هەروەها بەپێی مادەی 456 لە یاسای سزادانی عراقی ڕاگیراون و زیاتر لە 50 هاوڵاتی لەلایەن پۆلیس سکاڵیان لێوەرگیراوە بەڵام زیاتر لە 500 کەس کە بازرگانیان کردووە بە وتی خۆیان دەڵێ بازرگانیمان کردووە ناوی خۆیان نووسیوە لەلایەن پۆلیس بۆ ئەوەی لە ماوەیەکی زۆر نزیکدا سکاڵیان لێوەربگرین و پێشکەش بە دادگا بکرێت لە دادگاش دووبارە سکاڵاکەیان لێوەرگیرێتەوە بۆ مەبەستە بەڕێوەبەرایەتی پۆلیسی ڕاپەڕین لێکۆڵنەوەی تەواوی خۆی دەست پێکردووە و بەردەوامیش دەبێت لە لێکۆڵینەوە. باشە ئەو 20 کەسەی دەستگیرکراون یانی شریک بوونە ڕێنیشاندەر بوونە کەسی ڕاوێژکار بوونە هۆکار چی ئەوان دەستگیرکراون؟ ئەمە لەگەڵ بازرگانەکە بەیەکەوە هەموو کاری بازرگانیان ئەنجامداوە ئەو کڕین مامەڵە و فرۆشتنەیان کردووە چونکە کڕین و مامەڵەیەکی فرۆشتنی زۆر کراوە بەپێی ڕێژەی بەپێی ڕێژەی ئەو هاوڵاتیانەی کە ناوی خۆیان نووسیوە بۆ سکاڵا و ئەو 50 کەس زیاتر لە 50 کەسش کە سکاڵانی وەرگیراوە لەوە دەچێت کە مامەڵە و بازرگانێکی زۆر بێ بەڵام ئێمە بۆ مەبەستە دەستمان کردو بە لێکۆڵینەوە دیارم ئەمەش بە تەنیا ئەم بازرگانە نەکراوە یەک کەس بە تەنیا نەیکردووە بەڵکو وەکو ئەو زیاتر لە 20 کەسە کراوە بۆ مەبەستە ئێستامان لێکۆڵینەوەکان بەردەوامن. باشە قسە لەسەر ئەوە بوو پارەیەکی زۆر دەستی بەسەردا گیراوە بە چەندین ملیۆن دۆلار پارە لە ماڵێک بووە لە چەند ماڵێک بووە پۆلیس دەستی بەسەردا گرتووە ئاسایش دەستی بەسەردا گرتووە با تا چەند ڕاستە؟ سەرجەمی ئەو هەواڵانە دوورن لە ڕاستی ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی ڕاپەڕین هاوڵاتیان ئاگادار دەکەینەوە ئەگەر هەر ڕاگەیاندنێک لە ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی پۆلیسی ڕاپەڕینەوە دەربچێت بۆ زۆربەی ڕووداوەکان و بە تایبەتیش بۆ ئەم ڕووداوە ئەمە فەرمییە بەڵام بەداخەوە دیارە ئەمڕۆ لە. تۆڕە کۆمەڵایەتیەکان بە تایبەتی لە پەیجە نافەرمیەکان و واروا هەندێک لە ئەکاونتە کەسیەکان واتە شەخسیەکان هەندێک هەواڵ بڵاو دەکرێتەوە ئەم هەواڵانە سەرجەمیان دوورن لە ڕاستی هیچ پارەیەک لە ئێستادا نەدۆزراوەتەوە و دەستی بەسەردا نەگیراوە بەڵکو ئێمە لە هەوڵی ئەوەداین کە ئەم پارە و سۆراغی ئەم پارە بزانین بە کوێ گەیشتووە لەگەڵیدا بەردەوامین. کاکە ماندوو نەبن خەڵکی چێن دەرێنەوە خەڵکی پشدەرێ خەڵکی دەوربەری سەنگەسەری سەنگەسەرن باشە قسە زۆر لەسەر ئەوەی زۆرترین پارە لە سەنگەسەر و دەوروبەری دراوتە کاکە سلێمان ئەمە ڕاستە زۆری زۆربەی خەڵک دەیداتێ یان لێر ئەو گوندانەی دەور و پشتن پارەیان زۆر داوە زۆر داوە ئەوانەی پارەیان داوەتە چێ بوونە کاسبکار هەژار مامۆستا چی بووە والله ئەنواعیان تێداوی هەر شتەکی پارە هەبوو بێ ڕێکیان تێ کردووە یەکسەر یەکسەر باشە پێشتر خەڵکێک دەیگوت کاکە بەس سلێمان قسە بکە ئێمە پارە بزانین مایە پوچ بۆ لێی خۆش دەبین ئێستا ئەو ئەو هەستە ماوە؟ ئارە وەڵا ئێستاش ئیوا هەیە دێ دەڵێ دەڵێ بەر بێ دەست بەو ئیشەی بکاتەوە دەیدێ. یانی هەبووە دوو پارەی دایتێ یەکسەر دایتەوە دوو قات. ئارە وەڵا. هەبووە ئەوە. ئارە وا باشە بەس جێویست بوومە دەرێن کێشەی کۆمەڵایەتی دروست بووە ژن تەراق دراوە زێڕی فرۆشراوە. ئارە وەڵا ئەوە هەیە ئێستا لە لەو مەنتیقەی ئێرەکانە ژن بە دزی مێردەکەی خۆی چووە زێڕەکەی تێ کردووە مێردەکەشی ئاگای نەبوو ئێستا تەڵاق درا. تەڵاق درا؟ ئارە وەڵا. یانی ژنەکە بە دزی مێردی زێڕی بە دزی مێردی زێڕەکەی تێ کردووە ئێستاوە کوتوی مێردەکەی کوتویەتی زێڕەکەی بێنەوە ئەویش دوای کوتی تێم کردووە تەڵاقی دا. مام حاجی چۆنی؟ چاکی. مەمنون خەڵکی چێن دەرێی؟ خەڵکی چاورێ. چاورێ. بەڵێ. سلێمان هەڵشۆیت دەناسی؟ نا وەڵا ناوبانگم زانیوە. بەس ناوبانگی؟ بەڵێ. باشە. بەڵێ. پارە و مارە خزمت خۆت کەس نایت پارەی داوەتێ؟ وەڵا خزمەکم دایتێ پورزایەکم دایتێ. چەند کەس یان دوو کەس؟ یەک کەس. یەکیان؟ بەڵێ. یانی پورزاتان؟ بەڵێ. چەندی پارە دایە حاجی؟ وەڵا سارەکێ بوو سارەکێ بە 15 وەرەقانی کڕی بوو کرێچیە کابرا فەقیرە. 15 وەرەقە؟ 15 وەرەقە تۆ پێشکێشی بیکردیەوە. هەر هەدیە؟ هەدیە کردی گوتە یەکە مانگێک پێ بچی دوو مانگ پێ بچی لەوانەیە سیارێکی نوێم داتێ. یانی گوتتی کاکە ئەو سیارە ببە بە دیاری. ئەرێ وەڵا پێشکێشی تو بی. باشە تو پێت نەگۆت کاکە ئەو پارەی لۆ لۆ نادەیتە من بە هەدیە لۆ دەدەیتە بەدزی چوە بەدزی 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 ماڵ و منداڵی چوە سیارە سیارەکەی بەجێ هێشتێ و ژنیشی ئاگادار نەبووە؟ ئای کەس ئاگادار بە تەنێ چووە. ئێستا دی کەشف بوو ئەوە سیارەکەی دایتێ. سیار ئێستا ئەدی ژنەکەی چی پێ دەرێ؟ بەخوای نەچوومە ماڵ نازانم. نازانی؟ نا وەڵڵا. ئەوە خەڵکەکی زۆر ئەو ئیشەی کردیە. دۆڵەرەقە بیستی ماڵی دایتێ. سیارەیان فرۆتێ زێڕیان فرۆتێ زێڕی ژنیان فرۆتێ و هەڵیان دایتێ. باش تەمەنت چەندە تۆ؟ ئەمن 70 ساڵ. 70 ساڵ بە عومری خۆت شتی وات دیتیە؟ نا وەڵڵا. هەتا ئێستا نەتدیتیە؟ نا بەخوا یەک جار. یەک جارە. ڕووداوەکەی سلێمان چی لەم شار و گوند و دێهاتە کرد؟ زانی چۆنە ئەو کابرایە پەیدا بوو ڕاستی هەرچەدە من هەر چاکیش نایڵم بەس زەعنی دیتومە دە سەیارەدا ئەو کابرای تۆپزی لە کەس نەکردووە خەڵک بە لێشاو پارەی دەدەیە گوێت لێیە هەر هەر بەس لەو گوندەیدا وابزانم 55 دەفتەر ڕۆشتووە بۆ بەس لە گوندە؟ بەس لەو گوندەدا 55 دەفتەر 55 دەفتەر بەس لەو گوندەدا تەقریبەی چەند ماڵ؟ وابزانم 500 ماڵ هەر هەر ئەوەندە یارە 55 کەمتریش 500 ماڵ پەنج پەنجا ئا 500 ماڵ 55 دەفتەر گوندە ناوی چییە؟ ناوی قادراوەیە. بەشێکی زۆر لە ئەوانەی کە لە ڕووی یاساییەوە کار دەکەن شارەزاییان هەیە تەنانەت وتەبێژی پۆلیسیش باسی لەوە کرد یانی مامەڵەکانی سلێمان ئەڵشۆیی زیرەکانە بووە وای نەکردووە وەکو بڵێ فاولێک بدا لە ڕووی قانونیەوە سبەینێ تون دادگایی بکرێ بەڵام کاسبکاران دەڵێن بەم شێوەیە نییە بەڵگەمان هەیە کاکە گرێبەستمان لەگەڵ سلێمان هەڵشۆیی کردووە. بازاڕی ئەم سلێمان هەڵشۆیە دیارە بازاڕێکی زۆر گەرم بووە. کابرا بۆ ئەوەی زیاتر قەناعەت بە خەڵکەکە بێنێ وەستێکی دروست کردووە. تەمەشا بکەن ئەمە وەستێکە یەکێک لەو کەسانەی کە بۆتە قوربانی ئەم مامەڵەیە وەکو دەبینن وەستێک سلێمان هەڵشۆیی لە بەردەستە سلێمان هەڵشۆیی ناونیشان قەڵادزێ نرخ سەد گەڵا سەد گەڵا ها سەد گەڵا یعنی دەفتەرێک بابەتەکە چییە دەمانچەی پێوە داوەتێ سلێمان هەڵشۆیی ئیمزایەکی وەزیرانی کردووە تەمەشا بکەن ئیمزایەکی جوان لەسەر وەسلەکەی کردووە تاریخێکیشی بۆ داناوە دەڵێ لە 22 هەشت بۆ یەکی سێ. واتە ئەو دەمانچانەی کە سلێمان هەڵشۆیی لە کابرای کاسبکار وەریگرتووە بای سەد گەڵا بووە پێویستە سلێمان لە یەکی سێ ئەوجا یەکی سێ ساڵی ئەم ساڵە یان ساڵی داهاتوە نازانم چکە ساڵەکە نەنووسراوە بەڵام ئەوەی کە من زۆر ینی تێبینیم لەسەری کرد ئەم وەصلە ئەگەر کاک دلێر بە جوانی بیخاتە ڕوو ئەم وەصلە ناوی سلێمانی تێدا تەوقعی خۆشی تێدا تۆ دەچی هەر شوێنێک کە کڕین و فرۆشتنێک دەکەی ئەم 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 وەصلە لە ڕووی قانونیەوە لە دام و دەستگاکانی حکوومەت بە فەرمی دەڕوات ئەمە وەستێکە ئەگەر بێت و تەزویر نەبێت ساختە نەبێت ینی کاسبکاران دەڵێن ئەمە دەبێتە بەڵگەیەک لەوەی کە سلێمان ڕووبەڕووی سزای سزای قانونی ببێتەوە لەوەی کە بە شێوەک لە شێوەکان پارەی خەڵکی نەداوە. باشی گیانەکەم ئەحواڵ چۆنە باشی خەڵکێک لەگەر سلێمان قسەی کردووە لە بەندیخانە دەڵێ پارەکەم ماوە ئەمە دڵت خۆش دەکا وەڵاهی هەموو درۆ دە لە سێ هەموو درۆ دە لە سێیە یانی پارەکە نەماوە نەوەڵا چۆن دەزانی نەماوە وەڵا دەزانم ئەی چۆن یانی تەسەوڕ دەکەی ئەوەی پارەی دایتێ جاشکە وەرناگرێتەوە نا وەڵا من بەخۆم بۆ بێ هیوای بۆ بۆ خە دەڵێن کاکە دەڵالەکانی ئەوی لەگەڵی بوو هەموو پارەیان بردووە بۆ خۆی پارەی بردووە. ئەرێ وەڵا هەموویان پارەیان بردووە هەمووی پێشتر هیچیان نەبوو هیچیان هیچیان نەبوو نا وەڵا نمونەت هەیە برادەرێکی هیچی نەبوو بێ ئێستا دەوڵەمەند بوو ئەرێ وەڵا ئەرێ وەڵا نمونەم هەیە کابرا هیچی نەبوو ئێستا ئەوەی لەگەری بوو؟ بەڵێ هەموویان هەموویان ئێستا وەنەوشەیان پێ بوو هەموو لەگززیان پێ بوو. دەیان ناسی تۆ؟ ئای چۆن نەیان ناسم. دەیان ناسی؟ ئارە وەڵا دەیان. ئەمە یەکێک لە لە هاوڵاتیانە دەڵێ من سلێمان هەڵشۆیی و ئەوانەی لەگەڵی کاری دەکرد دەیان ناسم دەڵێ ئەوانەی لەگەڵیان کاری دەکرد پارەیان نەبوو پارەیان نەبوو پارەیان نەبووە بەڵام دواتر پاش مامەڵەکە چیان داژوو چ ئۆتۆمبێلێک؟ وەڵا وەنەوشە لەگزز. وەنەوشە لەگزز ئەوانەی لەگەڵ سلێمان کاریان کردووە بیدایەت فەقیر بوون. ئارە وەڵا بیدایەت فەقیر بوون ئێستا هەمووی پێش ئەو وەعزەی هەموو دەوڵەمەند بوون بەس ئێستا هەموویان گیراون. گیراون بەڵێ هەموویان باشە ئومێدت هەیە کەیسەکە وا بکا پارەکە بگەڕێتەوە؟ کەیسەکە شەش نوێنەریان دیاری کردووە وەکو نوێنەری هەموو دەزانم ئێمە قسەمان لەگەڵ خەڵکەکەی. کرد بەس ئومێد تێ پارەکە بگەڕێتەوە؟ وەڵاهی ناوەڵ. کاکی برا ماندوو نەبی. باش کاکە گیان. تۆ دانیشتوی ئەم گوندەی؟ بەڵێ. دەڵێن لێرە گەلێک پارە زۆر دراوەتە ئارێ سلێمانی. وەڵای بەس زۆر دراوەتێ. تۆش پارە داوەتێ؟ بەڵێ. کورە وا مەڵێ. وەڵا. بە جدی تۆش بەخوا پارە داوەتێ؟ بەخوا. چەندت داوەتێ؟ وەڵا دەفتەر و پێنج وەرەقە. دەفتەرەک و پێنج پارەی بەڵێ. خۆت بوو یا ئی ماڵەوە ئی بوو؟ خۆم و برام بوو. چ ئیش دەکەی تۆ؟ وەڵای حساباتی دەکەم. عەمەلاتی؟ بەڵێ برام پێشمەرگەیە. برات پێشمەرگەیە بەڵێ. و تۆش عەمەلاتی دەکەی؟ بەڵێ. پارەکەت کۆ کردەوە داتە سلێمان؟ بەڵێ. ئێ چی بەسەر هات پارەکە؟ وەڵای جا ئەوە خەڵکی ڕاوەستاوین دەڵێن کراوە و. یانی هیچی نەدایەوە تۆ؟ نا وەڵا. بە مودەی چەند قازانجت بداتێ؟ پارەت وشکە دایێ؟ دۆلاری دەمانچەم دایە. سەرکە چەند؟ دەمانچەم دایە. دەمانچەت کڕی. بە بەڵێ. چەند کڕی دەمانچەکە؟ دەمانچەی 15 وەرەقەم کڕی. ئەو بە چەندی لێ وەرگرتی؟ دەمانچەی دە وەرەقە خێر. گۆتی 25 دەمەوە. بەڵێ. چەند دەمانچەت دایێ؟ تەقریبەن عەوت دەمانچە زیاتر عەوت دەمانچەم دایە عەوت دەمانچە. حەفتت دایە. بەڵێ. گۆتت کاکە ئەو حەفتە دواتر پارەکەم بدە. بەڵێ. گۆی چەندت دەدەمەوە؟ دەفتەر و 75 وەرەقە. بە ماوەی چەند؟ سێ مانگ. سێ مانگ. بەڵێ. وەختی هاتووە یان نەهاتووە؟ وەختی نەهاتووە. نا. هێشتا نەهاتووە. نا. کەوا ئێستا سلێمانیش ببینی تۆ ناتوانی داوای پارەی لێ نا بکەی. وەڵای بۆ داوای لێ کەمەوە خۆ عەقد مەقدی نەکردووە بەس وەرەقەکە کردوویەتی و تەواو دەستی خۆش بێ. داواشی لێ ناکەی؟ نا وەڵا داوای لێ ناکەم بۆ داوای لێ کەمەوە. ئەم مەزرایەی دەیبینن ئێستا کە لە دواوەی منە ئەمە شوێنی سلێمان هەڵشۆییە یەکێک لەو شوێنانەیە لە کۆی سێ شوێن کە بەردەوام مامەڵەی کردووە لەگەڵ ئەو خەڵکانەی کە پارەیان داوەتێ سلێمان هەڵشۆیی لە تۆسووران لە باوە نورە لەم شوێنەش شوێنی ئیسراحەتی بۆ بە مەزرعەیەکە ئێستا وەک دەیبینن پۆلیس و ئاسایش قفلێکی باشیان لێداوە پێشتر دیارە ئەم قفلە شکاوە لەلایەن کاسبکارانەوە بەڵام دواتر پۆلیس هاتووە ئەم قفلەی جارێکی دیکە لێداوە. کاک بایز نوێنەری ئەو کاسبکارانەیە ئەو خەڵکانەیە کە پارەیان داوەتێ ئەو لەگەڵ چەند برادەرێک چۆتە چێ چۆتە لای سلێمان هەڵشۆیی قسەی لەگەڵ کردووە. دوا دیداری با بزانین چی بووە سلێمان چی پێ گوتووە و ئەوان چیان بە سلێمان گوتووە سلێمانت بینی؟ سلێمانم بینی بەڵێ. چیت لەگەڵ گوت؟ سەرەتا نکۆڵی لەوەی دەکرد کە دەیوت زەرەدم کردو هیچ شتێکم نەماوە دواجار وتی کاکە ژیان ئەو پارانەی بەشی زۆری پارەکانم دیارە لای دەڵاڵەکانمە ئەوەی کە ماویشمە لستێکم داوەتە هێزە ئەمنیەکان لەسەر ئەو لستەی چیم هەیە دەیفرۆشم و خڕی دەکەمەوە و دەیدەمەوە بە خەڵکەکەی. باشە کەوایە لە سەرەتادا دەیگۆت پارەم نەماوە. لە سەرەتادا سلێمان دەیگوت دەیگۆت پارەکەم پارەم نەماوە مایە پۆچ بوو. بەڵێ. دواتر؟ دواتر دانی بەوەی ناوە کە مەبلەغە پارەیەکی هەیە، خانووی هەیە، عەرزی هەیە، باغی هەیە. دواتر ئەوەی گوت وتی من هەرچی هەمە دەیفرۆشم و پارەکان خڕ دەکەمەوە لەگەڵ دەڵاڵەکانم بۆی بیدەینەوە بە خەڵکەکەی. بیدەنەوە. کەوایە دڵنیای دان کە بەشێک لە پارەکانیان هەمووی ماوە. دڵنیای داین کە بەشێک لە پارەکان ماوە، بە بەشەکە چەندە نازانم چەندە. نازانی چەندە. نەخێر ئەوە بۆ هێزە ئەمنیەکان دەگەڕێتەوە. دەڵێ لە قسەیەکدا لەگەڵ ئێوە گفتوگۆی کردووە کە بڵێ کاکە بە تەنیا من پارەکەم وەرنەگرتووە خەڵکی کەش پارەی وەرگرتووە؟ بەڵێ. چی گوت؟ وتی ئەو پارانەی کە هاتوون دیارە ئەو کەسانەی کە لە پشتی بوون ئێمە بەناو مەسەڵەن پێیان دەگوترێت دەڵاڵ پشکی هەرە زۆری پارەکان بەر دەڵاڵەکان کەوتووە هەرە زۆری هەرە زۆری دیارە دەڵاڵەکان سێیان ناسی تۆ بەڵێ بەشێکیان دەناسی هەموو بەشی بەشی زۆریان چەندیان دەناسی چەندیان وەڵای بەشی زۆرەکان دەناسم بەشی زۆر بەڵێ یعنی لە کۆی ئێستا ئاخیر زانیاری دەری 23 کەس هەشت کەسیان دەناسم ئەوانەی کە مین بوون ئەوانەی کە مەسەلەن سەرکردەکان بوون. باشە ئەو سەرکردانە قوربان بن پێم بڵێ خەڵکی سادە بوونە مامۆستا بوونە ڕاوێژکار بوونە بازرگان بوونە چ بوونە خەڵکی سادە بوون خەڵکی سادە خەڵکی سادەن یانی چەکدار و شت نەبووە نەخێر هیچ نەبوو نەخێر خەڵکی سادە دەڵالی بۆ سادە کاسب بوون بەڵێ زۆربەی زۆریان کاسبکار بوون و بوون بە دەڵاڵ باشە تۆ پێم بڵێ ینی تۆ لە بەدەر لەوەی خۆت پارەت داوەتێ وانیە بەڵێ پارەت داوەت یان سیارە سیارەم داوەت سیارەکەت بای چەندە وەڵای من دوسێ سیارەم داوەت یعنی بای چەندە کۆی گشتیم تقریبا مەبلغە زۆرە بەڵێ ناتەوێ بیڵێ نەخێر ئەوەندە زۆرە ناتەوێ ناتم نامە بیڵم نەخێر پارەکە زۆرە بەڵێ باشە ئومێدت بۆ دروست بۆ پارە مابێ بگەڕێتەوە قسەکە زۆر جوانە کێشەکە لە ئێردا سەر هەڵدەدا بەڵێ ئومێدمان بۆ دروست بووە لەبەرەوەی دڵنیاین 99.9 کاک سلێمان ئیفلاس نەبوو بە شێوەیەک زەرەدی نەکردووە پارەکان لە ئەو بۆ خۆی دانی بەوەی ناوە پارەی لە تۆ وەرگرتووە داوی بە برادەری دووەم دراوە بە برادەری سێیەم و دراوە بە برادەری چوارەم دانی بەوەی داناوە بەڵام ئەو پارە کە مەسەڵەن ئاڵوگۆڕی پێکراوە لە مابەینی خۆیاندا خەڵکمان هەیە 200 دەفتەری داوە بە برادەرە یەک فلوسی نەبردوێتەوە کەواتە ئەو پارە سەعب نەکراوەتەوە بۆ کەسی بەرامبەری باشە بەڵام پارەکە ماوەتەوە پارەکە ماوەتەوە بەڵام کاکە جێبیست بوومە جێبیست بوومە خەڵکێکی زۆریش قازانجی لێ کردووە. خەڵکێکی زۆر هەن قازانجیان لێ کردووە، دیارە هێزە ئەمنییەکان بە دوو سەروداوی ئەوەش بوون، دڵنیایین پێداوین کە هەموو شتێک دەکەن بۆ باشە دۆزینەوەیان. سەیارەکەی تۆ ئێستا لە لای کێیە؟ لای برادەرێکم بوو تاوە ماوەی ئێستا نازانم لە کڕی بووی؟ بەڵێ. بەس قازانجتر لەوەی کە تۆ دابوو یا بە زەرەر؟ بە زەرەرتر، دە بە وەرەقە زەرەر. کەمتر. دە وەرەقە؟ بەڵێ. یانی سەیارەکەی تۆی بە دە بە ناوی سەیارەیشیان بە دە وەرەقە کەمتر فرۆشاوەتەوە، بەڵێ لای برادەرێکی فرۆشراوە. خۆمە بەڵێ. باشە بەڕاستی قسەی زۆر لەسەر مەبلەغەکە هەیە بۆ نمونە من دەچمە هەر شوێنێک دەڵێن ئەرێ کاکامەرە ئەو پارەی سلێمان وەریگرتووە لە خەڵک چەندە تۆ معلوماتیەوەت هەیە چەندێ؟ هەتا ئێستا هیچ کەسێک تەئشید نیە دیارە بە گوێرەی مەعلوماتی سەرەتایی بۆ خۆی دانی بە 5000 دەفتەر داناوە بەڵام ئەوەش هەر ڕەقەمە. باشە من لەگەڵ خەڵکێکی زۆر قسەم کردووە ئەوانەی پارەیان داوەتێ زۆربەیان دەیان گۆ کاکە بەس سلێمان قسە بکە ڕوونکردنەوە بدا بڵێ مایە پوچ بوومە مە لە پارەکە خۆش دەبین تۆ ئەو ڕێیەت ماوە پاش ئەوەی بینیت؟ نەخێر. لێی خۆش نابی؟ لێی خۆش نابم. کە ئەوە مەبلەغێکی ئەوەندە کەم نییە مەسەڵەن کابرا دەڵێ 5000 دەفتەر با 2000 دەفتەر بێ با کاک سلێمان ڕوونکردنەوەیەکی بدا 2000 دەفتەری بەسی سەرف کرد. زۆر جار لە سەر کەیسی سلێمان هەڵشۆیی گلەیی لەوە دەکرێت یانی لە گلەیی لە مامۆستایانی ئاینی دەکرێت کە بۆچی خەڵکیان ئاگادار نەکردۆتەوە ئەرێ بەڕاست ئەم مامەڵەیە ڕیبایە ڕیبا نییە جائیزە جائیز نییە یعنی چانسی ئێمە ئەوە بوو مامۆستایەکی ئاینی بدۆزینەوە مامۆستا سلێمان کۆمەڵێک زانیاری هەیە لەسەر ئەم کەیسە ئەو کەسانەی کە پارەیان داوەتە سلێمان کێ بوونە؟ مامۆستا چ گفتوگۆیەکی لەگەڵ ئەو خەڵکە کردووە؟ ئایا پێشتر هۆشداری داوەتەوان، ئامۆژگاری کردوون یاخود نا؟ مامۆستا تۆ بەر لەوەی ئێمە گفتوگۆکەمان دەست پێ بکەین گوتت زۆربەی ئەو کەسانەی کە پارەیان داوەتە سلێمان. من دەیان ناسم و دەزانم چێن و چێنینە و ئامۆژگاری ئامۆژگاریانم کردووە چۆن بووە؟ بەڵێ بەناوی خوای گەورە بەخێر بێن دەستان خۆش بێ بەڵێ بابەتەکە ئەمە سەرەتا تقریبا ماوەیەکی کەم ڕۆیش لەوەی کە ئەمە ئاگاداری بابەتەکەی بووین ئاگاداری مۆزوعەکەی بووین هەم لە ڕوانگەی شەرعەوە و هەمیش بەڕاستی بە پێی تێڕوانین و تێگەیشتنمان لە واقع لە ڕابردوودا زانیمان ئەوە بەڕاستی بابەتێکی یا بڵین مامەڵەیەکی شەرعی نییە مامەڵەیەکی شەرعی نییە شەرعی نییە نەخێر هیچ مەجالی تێدا نییە کە مامەڵەیەکی شەرعی نییە باشە بابەتێکی ناشەرعی بوو مامۆستا گیان بە قوربان ڕۆژانە چەند کەس دێتە ئەم مینبەرە نوێژ دەکا بۆ ئێوە لە مینبەرەکانی خۆتان ئاگاداری ئەو خەڵکەتان نەدەکردەوە ئێستا لەوانەیە خەڵکێک پارەی دابێ سیارەی دابێ دەمانچەی دابێ چوزانم بڵێ کاکە کەس پێی نەوتو. تەبعەن ئەمە لە لە زووەوە ئاگادارمان کردوونەتەوە لە وتاری جومعە باسمان کردووە لە ناو مەجلیسدا باسمان کردووە تاک تاک خەڵک تەلەفۆنی کردووە پێمان گوتون کاکە هەم لە ڕووی عقلەوە ڕێی تێناچێت ئەو مامەڵەی بکەی هەم لە ڕووی شەرعەوە حرامە یعنی دروست نییە جایز نییە کاکە مامەڵەیەکی ڕوویە بازێکیان دەیانگوت مادام وایە ئەمە دوور دەکەوینەوە بەڵام بەڕاستی بازێکیان دەیانگوت ئێمە وەڵایی بەردەوام دەبین و بەڵکو گوناحبار نەبین و فەقیرین و دوای ئەوەش دەرکەوت کاکە فەقیرەکەی چی ئەوکەی فەقیرە کابرا دوازە دەفتەری کەوتوێتە ناو مامەڵەکەی و هەش دەفتەری کەوتوێتە ناو مامەڵەکەی و پ دەفتەری کەوتوێتە ناو مامەڵەکەی و هاواریش بکە بڵێ کاکە ئەو ماڵی خەڵکی هەژار بگێڕنەوە کاکە کەسی هەژار بۆ کوا وایە باشە بەس هەرچەندە تۆ دەڵێی لە پەجێکی خۆم ئامۆژگاریم داوەتە خەڵک ڕای گشتی وانی ئەوە پەیجی جەنابتان لەبیرمە لە 22 هەشتی مانگی ڕابردوو تەمان دوای لێکۆڵینەوە بەزی لەسەر خوێندنەوەی زۆر لە بابەتە شەرعیەکەی لە شێوازی مامەڵە لە کتابی مامەڵە دەرمان هێناوە بابەتەکەی زۆر بەوردی خوێندومەتەوە و هەندێک خاڵم نووسیوە کە ئەو مامەڵەی کە لە پشدەرێ دەکرێت حەرامە و دروست نییە تکایە خەڵکی مسوڵمان ئەهلی مزگەوت ئەوانەی کە بەشداریتان کردووە لێی دوورکەونەوە. باشە ئەمە حەرامە کێشەی کۆمەڵایەتی لێکەوتۆتەوە یانی من جێبیست دەبم نازانم هەندێک جاریش قەزیەکە گەورە دەکرێ پێم وایە ئەو کابرایە وەکو دەگوترێت هەزار دەفتەری وەرگرتبێ وەکو دەگوترێت وەڵا کاکە ژن تەراق دراوە چوزانم خێزان شتی وا دروست بووە؟ لە مەسائلی تەلاق نازانم بەڵام ئاگادارم کە پیاو زۆری لە خێزانەکەی کردووە هەڕەشەی لێ کردووە کە زێڕەکەی بفرۆشێ زۆری لێ کردووە بەڵێ هەڕەشەی لێ کردووە یعنی هەڕەشەی دەرکردنی خێزانەکەی کردووە کە بیفرۆشێ یعنی زێڕەکەی بفرۆشێ و بیداتە سلێمان هەڵشۆی گوتیان زێڕەکەم دەدەیتێ بیدەم بە سلێمان ئەرە وەڵا یا دەبێت لە ماڵە بڕۆی ئەوە هەبوو بڕۆی گەیشتە ئەو مەرحەلەی بەڵێ گەیشتۆتە ئەو مەرحەلەی هەتا ئەمن ئاگادارم بەڕاستی ئافرەت هەبوو وە سکاڵای هێناوەتە لای هەندێک کەسایەتی و لای مامۆستایانی ئاینی و من سکاڵای ئافرەتانم پێگەیشتووە بە تەلەفۆنیش پێم گەیشتووە کە تکال لێ دەکەم تەکلیفێک لە هاوسەرەکەم کە بۆ ئەوەی کە بەشدار لەو مامەڵەی نەکەم. ئەو خەڵکەی پارەی داوەتە سلێمان خەڵکی فەقیر بوون؟ کاسبکار بوون یان مامۆستای زانکۆ و تەنانەت مامۆستا دەڵێ مامۆستای ئاینیشی تێدا؟ وەڵا بە دڵنیاییەوە تەمەنە من بە ڕاشکاوی وەی ئەو کە ئاگادارم خەڵکێکی یەکجار زۆر هەژاری تێدا بووە خەڵکی پارەداریشی تێدا بووە پارەدارەکان ئەوانیان ڕاکێشاوە بۆ ناو مامەڵەکەی وەکو بڵێ سیناریۆ بووە ئەمە تاوان هیچ گومانی تێدا نییە سیناریۆ بەڵێ باشە دوای وی مامۆستای مامۆستای زانکۆ هەبووە مامۆستای ئاینیش تێدا بووە کە بەداخەوە ئێمە نیگەرانین پێمان ناخۆشە پێمان ناخۆشە خەڵکێکی خوێندەوار خەڵکێکی ڕۆشنبیر خەڵکێکی تێگەیشتو لە واقع شەهادەدار شارەزا لە ئاین ئەهلی مزگەوت جمعات جەماعات شێخ مەلا سۆفی بەشدار بکە لە مامەڵەیەکدا کە مامەڵەیەکە شەڕە لەگەڵ خوا و پێغەمبەری خوا بە نەسی ئاەت باشە مامۆستا گیان بەس ئەوە تۆ پێم بڵێ یعنی خەڵکی سادە گریمان لە تەماعی دنیاە خەڵکێکی هەژار لەبەر فەقیری کە هەژارە بەس مامۆستایەکی ئاینی کە شرع برێ کاکە جایز نییە چۆن چ وای لێ کرد ئەمە مە ئەوش تەماعیە؟ نا دوو شتە تەمان یەکێکیان ئەمن پێم وایە تێنەگەیشتنە لە دین بەوەی نییە کە ئینسان جاری وایە مامۆستای ئاینی بەس لە دین تێناگە شێوازی تێنەگەیشتنەکەی لە ئاین بە شێوەیە کە پێشم وایە دووەمیان سەبر ینی سەبری نییە ئەو ئینسانە ئەو کەسە سەبری نییە لەسەر ئەو شتەی کە خوا پێی دەبەخشێ بەڵام لە ڕێگەیەکی دروستەوە. لەم گوندە و لە زۆربەی ناوچەکانی سەنگەسەر کە سلێمان هەڵشۆیی تێیدا مامەڵەی کردووە، بەشێکی زۆر لە دانیشتووان کە ئەوانەی ئاژەڵدارن مەڕیان داوەتە سلێمان هەڵشۆی، مەڕەکانیان داوەتێ و دواتر مەڕ فرۆشراوە، تەنانەت گەیشتۆتە ئەوەی ئەم قازانە و چەندین قازی دیکەش کڕین و فرۆشتنی لەسەردا بکرێ، خەڵکێک بە ئارەقەی نیمچەوانی خۆی، ماندووبوونی چەند ساڵەی ڕەنجی چەند ساڵەی کۆکردۆتەوە، دواتر بە شێوەیەک لە شێوەکان دایتیە سلێمان هەڵشۆیی. ئێستاش کە بێجگە لە سلێمان 23 کەس دەستگیرکراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا ماتەمینی لە زۆربەی ئەو ناوچانە هەیە کە پارەیان داوەتە سلێمان هەڵشۆیی. دەڵێن ڕاستە خەڵک گیراوە، ڕاستە بەدواداچوون هەیە، ئاسایش، پۆلیس، دادگاکان لەسەر هێڵن بەردەوام لێکۆڵینەوە دەکرێ، خەڵکی تازە دەستگیر دەکرێت لەسەر ئەم کەیسە. بەڵام بەهۆی دیارنەمانی پارەکە و ونبوونی شوێنی دانانی پارەکە، ئەوان بێ ئومێدن لە کۆتادا ئەو پارەی کە داویانەتە سلێمان جارێکی دیکە پارەکە بگەڕێتەوە بۆ لای ئەوان. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.